پێشوازی و دڵەڕاوکێ و هەستکردن بە خیانەت، کاردانەوەکانی کشانەوەی هێزەکانی ئەمریکا بوون لە سووریا. بڕیارە لەناکاوەکەی سەرۆکی ئەمریکا بە کشانەوەی هێزەکانیان لە خاکی سووریا، کاردانەوەی بەرفراوان و جیاوازی بەدوای خۆیدا هێنا. ڕووسیا و تورکیا پێشوازییان لە بڕیارەکە کرد و قەوارەی جوولەکەش لە ئایندە و مەترسییەکانی بڕیارەکە دوودڵە. هێزەکانی سووریای دیموکراتیش هەستی خیانەت و لەپشتەوەلێدانیان بەرامبەر بڕیاری کشانەوەی ئەمریکا لە سووریا هەیە. وەزارەتی دەرەوەی ڕووسیا ڕایگەیاند، بڕیارەکەی واشنتۆن بە کشانەوە لە سووریا، ئاسۆیەکی چارەسەر بەڕووی کێشەکان دەکاتەوە. وەزیری دەرەوەی تورکیاش ئاشکرای کرد، پێشوازی لە بڕیارەکەی سەرۆکی ئەمریکا بۆ کشانەوە لە خاکی سووریا دەکەن. هەرچی وەزیری دەرەوەی بەریتانیایە، نەیشاردەوە کە لەگەڵ سەرۆکی ئەمریکا لەسەر کۆتاییهاتنی داعش ڕاجیاوازییەکی زۆریان لە نێواندا هەیە و لەندەن پێی وایە داعش نەک کۆتایی نەهاتووە، بەڵکو بۆ جۆرێکی مەترسیداری توندڕەوی گۆڕاوە. لای خۆشیەوە بنیامین ناتانیاهۆ، سەرۆکوەزیرانی ئیسرائیل ڕایگەیاند، کشانەوەی لەناکاوی سەربازانی ئەمریکا لە سووریا، ڕەنگە مەترسی لەسەر ئاسایشی نیشتیمانی تەلئەبیب دروست بکات و هەڵسەنگاندن بۆ بڕیارەکەی ئەمریکا دەکەن. هێزەکانی سووریای دیموکرات کە بە بڕوای چاودێران زەرەرمەندی سەرەکی بڕیارەکەی ئەمریکان، هەڵوێستی فەڕمی خۆیان لەسەر ئەو پرسە دەربڕی و لە بەیاننامەیەکدا ئاماژەیان بەوە کردووە، بڕیارەکەی ئەمریکا بۆشاییەکی سیاسی و سەربازی لە ناوچەکە دروست دەکات. هێزەکانی سووریای دیموکرات ئاماژەی بەوە کردووە، لە کاتێکدا هێزەکانیان ئۆپەراسیۆنی کۆتاییهێنان بە داعش ئەنجام دەدات و لە هەوڵی ڕێگرتنە لە دروستبوونەوەی گرووپی هاوشێوەی داعش، بڕیاری ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بە کشانەوەیان لە خاکی سووریا، کاریگەری خراپ لەسەر دژایەتی تیرۆر دادەنێت و وا دەکات تیرۆرستان بە شێوەیەکی بەرفراوانتری سیاسی و سەربازی و مەیدانی خۆیان ڕێکبخەنەوە و هێرشی پێچەوانە ئەنجام بدەن. هێزەکانی سووریای دیموکرات هەموو لایەک دڵنیا دەکاتەوە کە جەنگی دژی تیرۆر کۆتایی نەهاتووە، بەڵکو لە قۆناغێکی چارەنووسسازدایە. لەبەر ئەوە داوا لە هەموو هێزە نێودەوڵەتیەکان دەکەن کە پشتیوانیەکانیان بۆ هێزە شەڕکەرەکانی دژی تیرۆر زیاد بکەن و لەم کاتە هەستیارەدا لە جەنگەکە نەکشێنەوە. هەسەدە ئاشکرای کردووە، بڕیاری کشانەوە لە جەنگی دژی تیرۆر و چۆڵکردنی مەیدانەکان ئاشتی و ئاسایشی جیهانی دەخاتە مەترسیەوە و گەلانی ناوچەکە لە بەدیهاتنی ئاشتی و ئاسایش بێهیوا دەکات. هەروەها بۆشایەکی بەرفراوانی سیاسی و سەربازی دەهێنێتە ئاراوە. پێشتریش ڕوانگەی سوری بۆ مافەکانی مرۆڤ لە زاری بەرپرسێک لە هێزەکانی سوریای دیموکرات بڵاوی کردەوە کە هەسەدە کشانەوەی هێزەکانی ئەمریکای لە سوریا بە خیانەت و لە پشتەوە لێدان ناو دەبات. جێی ئاماژەیە کشانەوەی لەناکاوی هێزەکانی ئەمریکا لە سوریا لە کاتێکدایە کە لە چەند ڕۆژی ڕابردوو ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆک کۆماری تورکیا هەڕەشەی هێرشکردنە سەر ناوچەکانی ژێر دەسەڵاتی هێزە کوردیەکانی لە سوریا کرد و ڕوو بە ئەمریکا وتی، بۆ هێرشکردنە سەر تیرۆرستان چاوەڕێی مۆڵەتی هیچ کەسێک ناکەن.